ئەم پاکیجە پاکیجی خێزانی پاکیجێکە خەڵکی کوردستان سەرپشکن ئایا ئەم پاکیجە بەکار دێنن یاخود بەکار ناینن تەنها دیوارێکی ئەلیکترۆنیە سیاجێکی ئەلیکترۆنیە دەرفەت دەدات بە باوکان و دایکان منداڵەکانی خۆیان لە تەمەنی هەرزەکاری لە تەمەنی منداڵی و لە تەمەنی گەنجیشدا بیان پارێزن لە هەندێک بابەت وەک بێڕێزیکردن بەرامبەر بە ئاینەکان و کەسایەتیە پیرۆزی پێغەمبەران و ئاین و ئاینزاکانی کوردستان دوو بابەتی قومار و مامەلەی ئەلیکترۆنی و دراوی ئەلیکترۆنی سێ بابەتی چەک و فرۆشتنی چەک و هەروەها توندوتیژی بەرامبەر بە ئافرەت و بە منداڵ و بگرە بەرامبەر بە ئاژەڵش و هەروەها بابەتی ماڵپەڕی پۆرنۆگرافی و یاخود ماڵپەڕە سێکسیەکان و هەروەها چەندین بابەتی دیکەی کە دەبنە هۆی تێکدانی شیرازی کۆمەڵایەتی لە هەرێمی کوردستان خۆشبەختانە ئێستا بەرهەمی ئەو دانیشتن و ئەو بابەتانە کەوا دەبینین کە وەزارەتی گواستنەوە و گەیاندن بە ئەرکی سەرشانی خۆی هەڵساوە لە پێناوی پاراستنی قیمە گرنگەکانی کۆمەڵگا هەر لە بێڕێزینەکردن بەرامبەر ئاینەکان چونکە زۆر کەس هەبوو سایتەکانی ئەنتەرنێتی بەکاردێنە چل لە ناو کوردستان چل لە دەرەوەی کوردستان بۆ ئەوەی بێڕێزی بەرامبەر ئاینەکان و بەها پیرۆزەکان بکا ئەمەشیان زۆر زاران کاریگەری سەلبی لەسەر پێکەوە ژیانی ئاینی هەبوو لە هەرێمی کوردستان و هەروەها مەسەلەی بابەتی ڕێکلامکردن لە بۆ مادە کحولیەکان و مادە هۆشبەرەکان ئەوەشیان زۆر زاران کاریگەری سەلبی هەبوو لەسەر دروستکردنی حوادث لەسەر ڕووداوی کوشتن یان ڕێکلامکردن لە بۆ چەک و تەقەمەنی یان پێشاندانی بە ماڵپەڕ و بابەتە سیکسیەکان ئەوانە هەموویان پێکەوە دوای دیڕاسەکردنێکی ورد لەلایەن ئێمە وەکو زانایانی ئاینی بە هاوکاری توێژەران و لێکۆڵەڕوان گەیشتینە ئەو قناعەتەوە ئەو بڕوایە کەوا بەردەوامبوونی ئەو کەناڵانە یان بەردەوامبوونی ئەم ماڵپەڕانە کاریگەری خراپی ئەبێ لەسەر بیرکردنەوەی هیزری تانکی کۆمەڵگا